لە ئیسلاما یەکسانی بەینی ژن و پیاو نییە وەکو یەک بن، یەکسان بن بە یەک، شتی وا نییە، بەڵکو عەدل هەیە. لیس الذکر کالانثی، بە هیچ شێوەیە تۆ نابێ کچ وەکو کوڕ سەیر کەی، نێر وەکو مێ سەیر کەی، لە ئاژەڵەکانیشا. زانایان فەرموون لە ئاژەڵەکانیشا نێر وەکو مێ سەیر کەی حەرامە و گوناحبارە بی، نەک لە ئینسانەکانە، نەک لە کچ و کوڕە، نەک لە پیاو و ژنی موسڵمانە، وەکو یەک نین. لە ئیسلاما لە ئیسلاما یەکسانی بەینی ژن و پیاو نییە، وەکو یەک بن، یەکسان بن بە یەک، شتی وا نییە، بەڵکو عەدل هەیە، ئەبێ عەدالەت هەبێ لە بەینی ژن و پیاوە نەک یەکسانی. یەعنی چی؟ یەعنی پیاو ئەرک و مافی خۆی، ژنیش ئەرک و مافی خۆی. ئەمە نییە ئەم ئەرک و مافەکەی چییە ئەویش ئەوەی هەبێ. شتی وا نییە. نێر وەکو مێ نییە. ئەوە بخەنە مێشکتانەوە. غەیری ئەوە بە مێشکتایە پێچەوانەی ئایاتی ئەڵڵای.